والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. خوایە ترسی خۆت لە دڵماندا بڕوێنە، خوایە ترس لە ئاگر و عیقابت لە دەروونماندا گەورە بکە، خوایە زمانێکی پاکمان پێ عەتاکە، خوایە دڵمان پاک بکەرەوە، خوایە بمانگێڕە لەو کەسانەی کە تۆ لێیان ڕازیت و ئەوانیش لە تۆ، آمین آمین والحمد للە رب العالمین. خوایە لەگەڵ ڕەحمی گەورەی خۆتدا تۆ شدید العقابی، خوا جل جلالە ڕەحمێکی زۆر گەورە و بەرفرەی هەیە، وەلێ لەگەڵ ئەم ڕەحمەدا شدید العقاب و سزایەکی زۆر توندیشی هەیە. خوایەک کە لە دنیادا نیزامێکی بۆ ئینسانەکان دانا کە ئیسلامە، ئەلەم نیزامەدا ئەگەر ڕوبعە دینارێکی ئاڵتون بدزی دەست ئەبڕێ، قومێ عارەق 40 دارت لێ ئەدرێ، بوهتانێک 80 دار لە پشتت ئەدرێ. ئەبێ خوایەک لە دنیادا ئەم سزایانەی دانابێ، ئەبێ لە ئاخیڕەتا چ سزایەکی بۆ تۆ دانابێ، چ سزایەکی توند و قایمی دانابێ. چ زەمانەت و متمانەیەک هەیە لەسەر گوناهێک هەتا هەتایە لە جەهەنەم نەتسوتێنێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ، ان الرجل لیتکلم بکلمە لا یلقی لها بالا، ئینسانی وا هەیە، پیاوی وا هەیە قسەیەک ئەکات هیچ بە خەیاڵیدا نایە کە چی وتووە، قسەیەکە بەلای خۆیەوە زۆر سادە و سانایە، بەڵام یهوی بها فی النار ابعد ما بین المشرق والمغرب، بەهۆی ئەو کەلیمەوە یان ئەو کەلیمە ئەیخاتە ناو چەقی ئاگرەوە بە ئەندازەی نێوان مەشریق و مەغریب، ڕۆژهەڵات و ڕۆژئاوا، ئەچێتە خوارەوە بۆ ناخی جەهەنەم. یەک کەلیمە جاری وا هەیە ئاوهات لێ ئەکا. خوایەک کە بەو شێوازە بێ ئیستیحقاقی ئەوەیە کە ئێمە زۆر لێی بترسین. دائیمە حاڵەتێکی خەوفمان هەبێ لە بەرامبەر رب العالمین دا بۆ ئەوەی زیاتر چاکتر هەوڵ بدەین عیبادەتەکان جێبەجێ بکەین. لە ئایەتێکدا رب العالمین خۆی ئەفەرموێ، ولمن خاف مقام ربه جنتان، ئەو کەسەی کە ئەترسێ لە مەقامی خوا، واتە لە مەقامی خۆی و وەستانی خۆی لەبەردەم خوایە، خوا جل جلالە دوو بەهەشتی بۆ داناوە، دوو باخچەی زۆر گەورە ئەکاتە قسمەتی کەسێک کەوا بترسێ لە رب العالمین. یانە کاتێک باسی بەهەشت ئەکات کە عەتای ئەکا بە ئەهلی دین بەو کەسانەی ئیمانیان هەیە و عەمەلی ساڵح ئەکەن ئەفەرمێ رضی اللە عنهم ورضوا عنه خوا لەوان ڕازیە و ئەوان لە خوا ڕازین ذلک لمن خشی ربه ئەوە بۆ ئەو کەسەیە کەوا لە خوا جل جلاله ترساوە. ئەو کەسانەی کە لە رب العالمین ئەترسن صفەتی عولەمایان هەیە چونکە رب العالمین ئەفەرمێ انما یخشی اللە من عباده العلماء ئەو کەسانەی کە لە خوا ئەترسن بە تەئکید تەنها ئەو کەسانەن کە عالمن کە عارفن بە نەفسی خۆیان عارف و عالمن بە اللە جل جلاله والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلە لە ئایەتێکی ترا ئەفەرمێ ئەو کەسانە صیفاتی ئیمانداران باسەکا ئەفەرمێ ئەو کەسانەن کاتێک کەوا حقوقێک کە بەسەریانەوەیە جێبەجێی ئەکەن کاتێک کەوا تاعەتێک جێبەجێ ئەکەن کاتێک کە ئینفاقێک ئەکەن و پارە ئەبەخشن لە هەموو ئەم کاتانەدا وقلوبهم وجلە دڵیان ئەترسێ لەوەی کە رب العالمین لێیان قبوڵ نەکا. مانگی ڕەمەزان مانگێکە ئێمە بە تاعەت ڕازاندمانەوە بزانە مانگێک لە حزوری رب العالمینە هەموو شەوێک بۆ تەراویح و ڕۆژانە زمانێکی گرتە لە خواردن و خواردنەوە و لە غەیبەت و هەتا دوایی لەبەر خاتری رب العالمین. دیارە ئەمەش مسۆگەریەک نییە بۆ ئێمە کە بڵێ ئەمە گیرا بوو ئەمە قبوڵ کرا. ئەبێ ئینتیزار کەین، چاوەڕێ کەین، دوعای زۆر کەین تا رب العالمین لێمان وەرگرێ. ئەبێ هەموومان بترسین، حاڵەتێکی خەوفمان هەبێ لەوەی کە رب العالمین بیداتەوە بەسەرمانا و لێمان وەرنەگرێ. پیاوێکی بەنو ئیسرائیل ئەفەرموێ 500 ساڵ عیبادەتی کرد، 500 ساڵ هیچ گوناهێکی نەکرد، کاتێک کەوا بە حزوری رب العالمین گەیشتەوە. خوا جل جلالە بە مەلائیکەی فەرموو، ئەی مەلائیکە بە ڕەحمەتی خۆم بیخەنە بەهەشت. ئەڵێ کابرا زۆر سەری سوڕما، وتی، یاڕەبی خوایە بۆ بە ڕەحمەتی خۆت؟ من یەک گوناهم نەکردووە، یاڕەب من 500 ساڵە عیبادەت و دینداریم کردووە. ئەڵێ رب العالمین فەرمووی، دەی باشە عیبادەتەکانی ئەم عەبد و بەندەیەم بکێشن. ئەڵێ کاتێک کەوا یەک چاویان هێنا یەک چاو، نیعمەتی یەک چاو، کە هەموو لەحزەیەک تۆ پێی ئەبینی نیعمەتی خوایە و بەسەرتا ئەڕژێ، ئەفەرمێ یەک چاویان هێنا لەگەڵ نیعمەکەیا ئەم نیعمەتە گەورەی چاوە لە بیدایەتی حەیاتیەوە تا ئەم 500 ساڵە، ئەڵێ ئەم چاوەیان کێشا بە عیبادەتەکانی، عیبادەتەکانی زۆر سوک بوون بە چاو نیعمەتی تەنها چاوە. ئەفەرمێ لەم کاتەیا رب العالمین وتی دەی ئەگەر بە کردەوەی خۆی بێ دە بیخەنە جەهەنەم. ئەڵێ هاواری کرد یا ربی خوایە غەڵەتم کرد بە ڕەحمی خۆت. ئەفەرمێ رب العالمین فەرمووی ادخلوا عبدی برحمتی الجنە بە ڕەحمەتی خۆم عەبدەکەم بخەنە ناو بەهەشتەوە. ئەڵێ گێڕایانەوە بۆ لای بەهەشت. جا بزانە چەند تاعەت کەی چەند عیبادەت کەی چەند سەرت نەوی کەی بۆ رب العالمین بزانە بزانە ئەی عەبد هێشتا مسۆگەر نیە حەقی هەناسەکانت دابێ هەر هەناسەیەکت ئەگەر الحمدللەیەکی بوێ بۆ هەڵمژینی الحمدللەیەک بۆ دەردانی الحمدللەیەک ئەگەر ئەمەی بوێ ئەبێ ژیانی خۆت هەمووی بڕازێنیتەوە بە الحمدللە ئینجا ئەتوانی حەقەکانی بدەی کە ناشتوانی حەقەکانی بدەی. جا بزانە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ، لا احد یدخل الجنە بعمله، ئەفەرمێ یەک کەس ناچێتە ناو بەهەشتەوە بە عەمەلی خۆی. ئەصحاب ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ فەرموویان، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تۆش؟ فەرمووی، ولا انا الا ان یتغمدنی اللە برحمته، منیش ئیلا ئەوە نەبێ کە خوا جل جلالە بە ڕەحمەتی خۆی منی خستە ژێر ڕەحمی خۆی مەگەر ڕەحمی خوا، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەگەر نا منیش بە کردەوەکانم ناچم، ئەو خیر الخلقە ئەو جوانترین جۆری عیبادەتی ئەدا کردوە لەبەردەم رب العالمینا لەوە ئەترسێ ئەی ئێمە چی؟ جا بزانە ئەفەرموێ لە ڕۆژی قیامەتا خەڵکانێک ئەهێنن بەقەدەر کێوێک عیبادەت و پەرستشیان هەیە ئەفەرموێ کاتێک کە دێن هەوایەک دێ ئەدا لەم عیبادەتە گەورەیان نایهێڵێ وجودی ناهێڵێ پرسیار ئەکرێ ئەمانە کێن؟ ئەفەرمێ ئەمانە خەڵکانێکن اذا خلوا بمحارم اللە انتهکوها کاتێک کەوا لە شوێنێکی خاڵیە کەس ئاگای لێ نەبێ الا اللە نەبێ ئەگە حەرامێ هاتە پێشەوە یەکسەر ئەیکەن حەرامەکانی تر کە لە دەرەوە ناکەن لەبەر خاتری خەڵکیە لەبەر خاتری خوا نیە ترسی خوا لە ناخی دڵیانا لە قەلبیانا نیە بۆیە پێویستە ئێمە لە هەموو سات و وەختەکانمانا ئاگامان لێ بێ هۆشمان هەبێ خەوفی خوا لە دڵمانا هەبێ بزانە کاتێک کەوا مۆبایلەکە بەدەستەوەیە کەس ئاگای لێت نیە خەوفی خوا وەهات لێ بکا لە حەراما سەرفی نەکەی ئەو سەتەلایتەت کەوا لە ماڵەوە شەوە درەنگ وەختانە کەس ئاگای لێ نیە بە دیاریەوە دانیشتووی کاتێکی پەنهانە لە خوا بترسە هۆشت بێ خەوفت بەرامبەر بە رب العالمین وەهات لێ بکا کە بە هیچ شێوازێ بە خراپە بەکاری نەهێنی کاتێ سەیارەیەکت پێیە تەکسیەک ئەگەڕێی نیوەڕۆیە کەس ئاگای لێ نیە ئافرەتێک لەگەڵتا سەر ئەکەوێ ئیمکان هەیە بتوانی توشی خراپی بزانە اللە جل جلالە بەسەر سەرتەوە مراقبە ئەم خەوفە ئەبێ ئینسان وەها لێ بکا هەمیشە حەیاتی ژیانی هەست بە موراقەبەیەکی ئیلاهی و هەست بەوە بکا کە رب العالمین موراقیبە بەسەریەوە بزانە پیرەژنێک پشیلەیەکی هێنا سجنی کرد چونکە ترسی خوا لە دڵیا نەبوو چونکە لە خوا جل جلاله نەترسا هات ئەم پشیلەی سجن کرد هەتاوەکو نە ئەوە بوو بەرەڵای کا بڕوا لەسەر زەوی خوا خۆی شتێ بخوا نەخۆشی شتێکی ئەدایە تا لە برسا مرد. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ چووە ناو ئاگر لەبەر چی؟ لەبەرەوەی ترسی خوا لە دڵیا نەبوو بەرامبەر بە ئاژەڵێک خوا جل جلاله خستیە ناو ئاگرەوە. بزانە خەوف ئەبەم چەشنەیە لە حەیاتە ئەبێ تۆ بەم کەیفیەتە بی تۆ جینایەتێکی زۆر گەورە ئەکەی لە سنووری دەسەڵاتی پاشایەکە لە سنووری دەسەڵاتی پاشایەکە جینایەتێکی زۆر گەورە ئەکەی کە پێویستت بە عقوبە هەیە تۆ ڕائەکەی لە ترسی ئەم مەلیکە، لە ترسی ئەم دەسەڵاتدارە لە پڕ ئەگیرێی. کە گیرای ئەتهێننە بەر ئەم دەسەڵاتدارە گەورە. تۆ زۆر ئەترسی لەوەی کە کارانێکی زۆر خراپت کردووە، لەوە ئەچێ زۆر بە سەختی عەزیەتت بدا. ئیتر ئەوە تۆ لە سجنا بەردەوام لە دڵەڕاوکێیای، لە ترسێکی گەورای هاکا عقوبەیەکی گەورە بەسەرتا تۆمار کرا. جا بزانە کاتێک کەوا تۆ لە ژیانا لە حەیاتا تاوانێ گوناهێ ئەکەی بزانە جینایەتێکی زۆر گەورەت بەرامبەر بە مەلیکی حەق اللە کردووە ئەی ئەبێ چۆن بی لەم کاتە ئەبێ چۆن بی لەم حاڵەتە ئەبێ چۆن دڵت لە دڵەڕاوکێیا بێ و بترسێ ئەوە ترسە لە خوا ئەوە خەوفی حەقیقیە لە اللە ئەوە ئەو ترسەیە کەوا لە دڵی ئینسانا جێگیر ئەبێ غەم دایئەگرێ پەژارە دایئەگرێ. هەست بەوە ئەکا عصیانی بەرامبەر بە رب العالمین کردووە، هەست بەوە ئەکا کە لە بەرامبەر گەورەکەیا، پاشاکەیا گوناهانێکی کردووە کە ئینتیزاری ئەوە ئەکا ڕۆژێ لە ڕۆژان عقوبەی بدا، ئینتیزاری ئەوە ئەکا ڕۆژێ لە ڕۆژان هەموو ئەو گوناهانە بێنێتەوە پێش چاوی، ما لهذا الکتاب لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها، لە ڕۆژی قیامەتا کە کیتاب ئەدرێتە دەست هاوارت لێ هەڵەسێ ئەرێ ئەم کیتابە چ کتێبێکە هەی هاوار نە سەغیرەیە نە کەبیرەیەکی دەر نەکردووە ئیلا هەر هەمووی تۆمار کردووە چ چاکت چ خراپت تۆمار کراوە دە بترسە لە خوایەک لە ئەڵڵایەک کە ئەو هەموو نیعمەتەی داوە بە تۆ تۆ ئەوەندە عیسیانی ئەکەی چاوەڕێکە بزانە ئەم مەلیکە گەورە ڕۆژێک لە ڕۆژان ڕۆژێک لە ڕۆژان ئەچیتە بەر دەسی یەکێک لە ناوەکانی المنتقمە ئینتقامت لێ ئەسەنێ وریا بە هوشیار بە شدید العقاب عقابت لێ ئەسەنێ ئەبێ ئاگادار بی لە بەرامبەر خوایە جل جلاله دەست درێژی نەکەی زیادە ڕەوی نەکەی سنوورەکانی ئەو نەبەزێنی ئەبێ خەوفێکی زۆر گەورە دائیمە لە دڵتا هەبێ بەرامبەر بە رب العالمین عولەما ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ ئەفەرموون، اخوف الناس اعرفهم بنفسه وبربه، ئەفەرموون ئەو کەسەی کە زۆر زۆر ئەترسێ، ئەو کەسەی کە زۆر زۆر ئەترسێ کەسێکە کەوا کەسێکە کەوا نەفسی خۆیی ناسیوە و خواشی ناسیوە، کەسێک کە نەفسی خۆیی ناسی کەوا یەک زەڕڕە بەرگەی ئاگر ناگرێ، ناڕەحەتترین ئێشێک کە تووشی ئەبێ بەهۆی ئاگرەوە تووشی ئەبێ. کاتێک کە هەستی بەمە کرد، کاتێک کە ئەمەی زانی، کە زانی بەرگەی ئاگر ناگرێ نەفسی خۆیی ناسیوە، ئەبێ بزانێ ئەم کەسەی کە بەم شێوازە نەفسی خۆیی ناسی بەرگەی ئاگری رب العالمین ناگرێ، ئەبێ خواشی بناسێ، خوا جل جلالە بە ڕەحمە ڕاستە، ئەمما شدید العقابە، کێ ئەڵێ هەموو ئەو عیبادەت و پەرستانەی کە تۆ ئەیکەی بە لەحزەیەک لەبار ناچێ ناڕوا، لەوەچێ لە سەرەمەرگا کەلیمەیەکی غەڵەت لە دەمت دەرچێ، کوفرێک لە دەمت دەرچێ خوا پەنامان با خوا عاقیبەتمان بەخێر بگێڕێ کۆتایی بە حەیاتت بێ لەسەر خراپە لەوە ئەچێ لەو لەحزەیا خەریکی تاوانی خەریکی دزیەک ئەکەی ڕۆحت بکێشرێ و بچیتەوە حزوری ئەو چۆن ناترسی لەوە ئەچێ لەو لەحزەدا کە ئەتەوێ زینا لەگەڵ ئافرەتێکا بکەی کۆتایی بە حەیات و ژیانت بێ بچیتەوە بەردەم ئەو لەبەردەم ئەوا ڕابگیرێی چۆن ناترسی خوایەک کە چەند سیفاتی جوان و حەلیمی هەیە ئەوەندەش سیفاتی عیقابی هەیە، خوایەک لەم دنیایەدا ئەو هەموو نیعمەتە بە تۆ بدا و هێواش هێواش لەسەرت بوەستێ تۆ عیسیان کەیت و ئەو بەرامبەرت چاک و نەرم بێ ئەبێ هەموو لە بەرامبەر ئەم هەموو نیعمەتەیا ئەبێ ئەم هەموو جەزایەی هەڵگرتبێ بۆ ڕۆژێک بۆ ڕۆژێک کە لەبەردەمیا ڕائەگیرێت و هیچ دەسەڵاتێکت نیە. کە بە ڕووت و قووتی وەستاوی لە ساحەی مەحشەرا ئینتیزارەکەی، چاوەڕێ ئەکەی لایەکی ئیلاهیت لێ بکرێتەوە و ڕەحمێکت پێ بکرێ. جا بزانە ئەلەم حاڵەتەدا تۆ پێویستت بەوەیە، تۆ کاتی ئەوەت هاتووە کە زۆر بە چاکی لە رب العالمین بترسی، ئەلەم ڕەمەزانەدا جۆرێک لە ترس لە رب العالمین پێمانەوە دیارە، مزگەوتەکان زۆر ئاوەدانە، ناو بازاڕ ئافرەتان جۆرێک حیشمەت و حیجابیان هەیە کەمێک هەست ئەکەی کە گوناهەکان کەم بوونەتەوە لە ناو موجتەمەعا ئەمە خەوفی خوایە ئەبێ هەموو کاتێ هەموو ساتێکمان وەها بێ یاڕەبی خوایە بە گەورەی خۆت ترسی خۆت لە دڵ و دەروونەکانمانا زیاد کە والسلام علیکم ورحمە اللە وبرکاته.